فەرمانبەران ئەوە قەرزە لە گەردنیان، واتە پارەیەک نییە هێنابێتیان و بڵێن قەرزمان بۆ کردوون. ئەوە پارەی خەڵکە لە لایانە جگەلەوە. ئەوەی داناغاز ئەمە دۆڕاندنە. لەگەڵ کاک عەلی سکاڵامان هەیە لەسەر وەزارەتی سامانە سروشتیەکان چۆن بوونەتە هۆکاری ئەوەی ئەم هەرێمی کوردستانە 2 ملیار دۆلار بدۆڕێنێ و کەسیش محاسبە نەکرێ. ئەمە قەرز نییە، ئەمە ئەبێ ئەوانی لەسەر محاکەمەکرێن. جگەلەوە قەرزەکەی تورکیا بڵێ 1 ملیار دۆلار ئەڵێن قەرزمان وەرگرتووە لە تورکیا. ئەویش نەیانوتوە دەبێ بماندنەوە، وتویانە کۆمپانیای نەوتیمان هەیە دەتوانرێ وەربگیرێتەوە و وەرگرتنی پارەی پێشوەخت لە کۆمپانیەکان مانگانە وەزارەتی سامانە سروشتیەکان کە ئێستا نیوەی داهاتی نەوت نایەنێتەوە بە حیساب ئەم پارانەی داوەنەوە. بۆیە ئێمە باوەڕمان بەم قەرزە نیە کە کراوە بە قەرز لەسەر خەڵک و حکوومەت. خاڵەتێکی تر کە خەڵکی کوردستان بە تایبەتی یەکێتی نیشتیمان و بزووتنەوەی گۆڕان لە مەترسیەکی گەورە ئاگادارەکەین. پارتی پلانی هەیە بە هیچ شێوەیەک ڕێگە نەدرێت پەتویر لە غازی چەمچەماڵا بکرێت. هیچ لای گرنگ نییە هەموو ساڵێ 2 ملیار دۆلار 5 ملیار دۆلار بە داناغاز بدۆڕێن. 2 ملیار دۆلار دۆڕێنرا موچەی 4 مانگی خەڵکە و ئێستا ئەم دۆسیە لە محکەمایە و بۆ ئەوەی بوژانەوەی لە منتیقا ڕوونەدا. کۆمپانیای داناغاز پلانی دانا پرۆژەیەک دروستکە لە چەمچەماڵ شارێکی گەورەی غازی هەموو خصوصێت و تایبەتمەندیەکانی تیا بێ 6 ملیار دۆلاری تێچوو ئەوەی لە بیری ئینسانێکی پێشکەوت و خوازابێت بەڵام ڕێگەی پێنەدرا. ئێستش ڕێگە نادرێت تەتویری ئەم غازە بکرێت کە دڵنیا بن ئاسایشی هەرێمی کوردستان بە غاز دروستەکرێت نەک بە نەوت. نەوت ئێستا لە بازاری عالەمیا پائیزی هەیە، بەڵام کێشە گەورەکە غازە. ئێمە وەک ئەوەی کە بۆ ئەوەی بیسەلمێنین کە داهاتی نەوت چۆن بووە، 1 مانگمان بە مستەمسەک وەرگرتووە کە مانگی حەوتی ساڵی 2015 لە 20 ناوچەی جیاواز کێڵگەی نەوتی توانای بەرهەمێنانیان گەشتۆتە 930 هەزار بەرمیل نەوت کە مستەمسەکە لە بەردەمی ئێوایە یەک بە یەک کێڵگەکان یەک بە یەک کۆمپانیاکان و چۆنێ فرۆشاوە چۆن فرۆشاوە با 1 ملیار دۆلار بووە. ئەم 1 ملیار دۆلارە دیسانەوە چی لێ هاتووە؟ لێرەوە مستەمسەکی ئاشکراکەین بردنە دەرەوەی پارە. بەڵێ لە کوردستانە بە بەرنامە لە ڕێگەی 2 خاڵە سنووریەوە زمینە خۆشکەوە بۆی پارەی خەڵکی کوردستان ببرێتە دەرەوە. ئەویش چیان کردووە؟ بۆ نمونە کۆمپانیایەک یا مەسوولێکی حزبی بەرپرسێک کتێتی بای 15 ملیۆن دۆلار سپلیف یا هەر کەرەستەیەکی تر داخڵەکەم. هیچی داخڵ نەکردووە، گومرگەکەشی داوە، وەرەقە و ئەولەویاتی کردووە، بردوێتی بۆ بانقەکان، فاتورەی دروست کردووە، پارەکەی بردووەتە دەرەوە. هیچ کاڵایەکی نەهێناوە، چونکە گەرە وەرەقە ڕەسمی لە خاڵە سنووریەکان دروست نەکردووە، براوەتە دەرەوە. بە پشتبەستن بە نووساوی دادگا، نووساوی بانکی ناوەندی عێراقی لە ساڵی 2006 تا 2014 312 ملیار دۆلار لە بانکی ناوەندی عێراق فرۆشراوە. لەو 312 ملیار دۆلارە 210 ملیار دۆلاری لە ڕێگەی نێداوەتە دەرەوە لە ڕێگەی بانکەوە. لەو 210 ملیار دۆلارە 78 ملیار دۆلار نازانرێت بۆ کوێ چووە. لەو 78 دۆلارە کێ نادرێت و بۆ کوێ چووە؟ 12 ملیار دۆلاری لە ڕێگەی 5 بانکی هەرێمی کوردستان کە ئەمە مستەمسەکاتە و بۆ ئەمە ئێمە 300 لاپەڕە مستەمسەکمان لەبەردەمایە. دامانە بە چەندین بەرپرسی حزبی، بەڵام بەداخەوە تاوەکو ئێستا هیچ کەسێک ئامادە نەبووە کاری لەسەر کاپەشێکی بەڵگەنامەکان دێرەوە دان. یەکێکی تر لەو ڕێگایی کە بەرپرسە باڵاکانی یەکێتی و پارتی پارەی لەسرە بەند خاڵە سنووریەکانە بە چەندین ناوی جیاواز بە ناوی پشکنین، سۆنەر، نەقڵبەڕی، دڵنیایی پارەیەکی زۆر کۆکەنەوە بۆ کۆمپانیاکانی خۆیان لە خاڵە سنووریەکان بەبێ ئەوەی هیچ کارێک بکەن، هیچ کارێک ناکەن. مانگانە چەندین ملیۆن دۆلار لە خاڵە سنووریەکان بەو ناوە جیاوازەیە بن بە پێی راپۆرتی چاودێری داراییش بەشێ لە کارەکان هەر بە فەرمانبەرانی حکومەتی هەرێمی کوردستانە بکەن. ئەمە جگەلەوەی دامەزراندن بە پێی ئەو بەڵگانەی کە لێرەیە جەنابتان دەتوان بیبینن، سەرۆکی حکومەت کتابی کردووە بۆ وەزیرەکان وتێتی دامەزراندن نییە، کەس دامەزراندن بۆ بەرز نەکاتەوە. بەڵام خۆی 3000 کەسی دامەزراندووە، تەنیا بە 1500 کەس لە دووە، 300 کەس بە زێرەبانی، 400 کەس بە چی نووسراو بەڵگەنامەکان بەشێکی باشیمان هاوپێچ کردووە. جەنابتان ئەتوانن لە مستەمسەکاتەکانە بیدین.
بشه کی زور لدامش کردنی نعدالتی لپیشینه شهروانی کنه ابین رو هندی قضای اصش ورده پروژه کی اکیه هندی ناحیه کی اکیه هندی کتری تیان اکیه اما با هوی اویه کنه عدالتی هی لپیدانی شهروانی کن بون مونه شهروانی زاخو منگانه با پیه مستمسکاته 260 ملیون دیناری پیدره اکیه 60 ملیون دیناری پیدره بلان کلر 3 ملیونی پیدره چمچمال 3 ملیونی پیدره شهروانی بجیل 15 ملیونی پیدره بلان شهروانی قدش 15 ملیونی پیدی بلان خانقین ملیون 500 هزاری پیدی رزگاری ملیونی پیدی تا دواتر همون شهروانی کن یکی گیتر لما ترسیداری کن اوی خاننشینی نیاسایی برزان تنیا لسال 2013 27 هزار کسی هم بنا قانونی تقاعد کردو بپلی سربازی لموچه 300 هزار بو 900 هزار و بگر زیادر دیان گرفت که گوری تیه لکاتک دا تنیا چند کس بقانونی تقاعد کردو بپلی یاسای خاننشینی جماره سیوشتی سالی 2032 کس با قانونی کرده بلان 27 هزار کسی هن بنا قانونی کرده کادری حزبی امجبوه ببارگیره چندین کس با پلی فریق خاننشین کرده ببی اوی بر ریال سروکاتی ادیمو انجبانی وزیرانی اما چهار سری مسئله خاننشین بمارخستو تا تابو کردنی زوی لسه کمپانیا کن برسان چندین کمپانیا مستمسکات من لبردمه ام کمپانیانا با نمونه پالاوگی کار پروژه کی مصالحه حکومت عراق دروست کی وزارت صناعه لصاحه حتى يتواكل دوای درابه کمپانی کاری نزیک لپاتی فراوان کی اما مصالحه ابي بيداته وبدوله بلان بپيو بلګنامه تاپو يان کی دوله سي پرو زياتر ل 20 پروژه بم شوي بون مون تازه کی لمانجي دوا سروکي حکومت ګورتين پروژه ل عينکاوک ابوا دو سالک بيداته 8000 متره ک مصالحه بو تاپو کی دوله سرخا انترنت و پیوندی کردن یکی که تیره لمنبع فساد لحریانی کردوستانا کلیره دا بپشت بسن بر راپورتی چاودیری دارای بلگنامکان نوسیو مانا ام جرخانی انترنت و تلفونه هی حکومت یریانی کردوستان بوا لسال 2008 بدو دو کمپانیای انهینا کردیان بشریک ببی اوی هیچ بکن لسال 7 بو کمپانیا لسال 3 بو دولت باشا دوای 7 سال ایما پرسیار من کرد من هر لسال 3 یکی حکومتش پارکی کوا یک دیناریم پارچ دیار نیا، لکاتی که همونی نوسیمانه، جرخانی گندن، ببینه، با کارمن، با اتومبیل، درآبم کمپانیانه، یک دیناریش نگه بتوان، متیاریم کردستان. لسالی 2000 که هیچ کیشی کی پاره نبود، کردستان ضعف و هیچ کیشی کی پاره نبود، کردستان آن لبغدا و پاره عتوا، چندین پاره نختی نی، دادهان راونو، با کاریان راونو دیار نیا چیلی عتوا، لوانه. 5 میلیارد دیناری که من دامان، دوخی که من دامانه، بینن که سیانزد شوارته مانگه سی موچه انوه که توه 40 ملیار دیناری پیجمگه 2 ملیار دیناری دسته جنگه 5 ملیاری وزارتی پرورده 1 ملیار دیناری انجمنی خانمان 3 ملیار دیناری دسته سربخوی مافکانی مرو عمل جگه لوی 61 ملیار دینار و ملیون یکو 500 هزار دولاری نخوشخانه هیوه براوه نخوشخانه کهی سرطانه ام پاره لسنوکی شیر پنجا دان را بو اوی هاوکاری او منالانه بکلی نمرن بسرطان بلان دستیان بو امش برد. اما جگل اوی لحریمی کردوستان ها 22,000 کمپانیا های 8,000 دباجی خانوبره تومار نکراونو باز نادن بشه که زوری آنه دیکش دیسانو باز نادن. حکومت حریمی کردوستان 121 ملیار دیناری لای کمپانیا های کانه. لمان جی یکا خواه قراریان دالی ورکرنوا. تا اصلی انور نگرتونه توا چاو پوشیان دیکن بویان بیشکن و تا دواتر برزن اما لیرش تفراش که اکن لپینجبانگی رابر دوا لپینجبانگی رابر دوا بپی بیانی فرمی سامان سروشتی کن الاس 141 ملیون دولارم داو بکرکو بپترو دولارو کمپانیای برمهنر لکه دکا کرکو کمپانیای برمهنری نیا کمپانیای نوتی باکولا لوی ایشکا ام 141 ملیون دلار دیار نیه پنجمانی رابر دو دوینیو پیری محافظه ایویت ملک و زویکانی شهروانی بفروشه تنیا مانگی رابر دو الی 43 ملیون دلار دوا بکرکو هیوادارین یکیتی نشتیمانی و محافظی کرکو جواب دادوا ام پاره تانوال گرتو کوا 141 ملیون دلار 14,100 دفتر دلار که ام پاره تانوال گرتو کوا و تان نگرتو جواب دنوا و امانویش تیکتر اشکر اکن ایسا یک لبیان و کانیان آواه که موچنیا شری داعش مسروفیان تیار کرد. و به خلق کردستان باش ام راستی بزنید و ام بلگانی لابیه. اما اصل و اساسی نیه و اما جگل سیکی ناراستی چی دیکنیه. چون که باور شری داعش و اما چوار کل گینوتی زور جورمان به همتی پیش مرگ قارمان کان دستی بسرع کریا آبانا بای حسن اما جگل اوی لبتمو عنزاله.
تا ئێستا بای 12 ملیارد دلار نەوت فرۆشراوە. بەڵام خەرجی ئیزافی پێشمەرگە 1 ملیارد دلار بووە. واتە بەهۆی شەڕی داعشەوە بەرپرسانی ئەم وڵاتە بای 11 ملیارد دلار زیاتر لەوەی لە پێشمەرگە سەرفیان کردووە، نەوتیان فرۆشتووە و پارەکەی دیار نیە و چیان نەکردووە. و ئەگەر ئەو تێڵگە نەوتیانە نەبووایە کە ئێستا دەستی بەسەداگیرا بە دڵنیاییەوە ئەمان ئەو چارەکە موچە نەک بە 50 ڕۆژ، بە 90 ڕۆژیش نەیانەدا. بۆیە نابێت شەڕی داعش بکرێ بە بیانی. لێرە دیسانەوە لەسەر ئەمانە کێ مستەمسەکێوێ سەدان مستەمسەکی زیاتر لە مەیخەینە ڕوو. بەڵام ئێمە پێمان وایە حزبێک بە دەرەجەی یەک ئەمەی کردووە، حزبێکی تر هاوکارێتی و گۆڕان و یەکگرت و کۆمەڵ ئێمە ناڵێن گۆری نەوتیانی کێڵگەیان بردووچی، بەڵام مەسئولن لەوەی کە پشتیوانی لەو خەڵکە بکەن کە ئەم غەدرانەیان لێکراوە بەبێ ئەوەی بزانرێ بۆ خراو نەتیژێ قەرزێکی زۆر پارەکانیان خوراوە، کاتی هەڵوێستە و کاتی کردارە. دیسانەوە تەکی دەکەینەوە تەنیا بەوەی ئالوگۆڕی پارە لە بانکی کوردستان و بخەرە بانکی حکومەت کێشەی موچەی مامەسە حەلە بێ کە نایکەن ئەنوێ پارەکە ببەن و ئەنوێ خەڵکی وڵاتە نەخوێنەوار بێ بۆ ئەوەی دریت بە گەندەڵی و دزیەکانیان نەکا و بە دڵنیاییەوە ئێمە بە بڵاوکردنەوەی ئەم ڕقەمان ناوەستین و هەڵوێستی کرداری و عەمەلیمانە بێ بۆ بەرگریکردن لە خەڵک. سپاس بەڕێزان. جارێکی تر تاکی دەکەینەوە ئەوەی کە ئێستا گوێبیستی بوون بینیتان سێ مانگە لە بەردەستی یەکێتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان یەکگرتووی ئیسلامی کۆمەڵی ئیسلامیە 12 سەرکردەی باڵایانمان بینیوە، 40 مەکتەب سیاسی و سەرکردایەتیان ئەم زانیاریانیان بە بەڵگەوە لە بەردەستە، 8 کاتژمێر لەگەڵیان کۆبوونەتەوە، تا ئێستا دەنگیان لەسەر ئەم هەموو گەندەڵی و زانیاریە مەترسیدارەی مەرگەساتی حکومڕانی نەکردووە. جناب